تۆ جاری واهەیە ماوەیەکی زۆر ئەڕوا دنیاش تەبیسی لە یەک دوو شەوی سفادەیەکی ئازیزان ڕۆحی ئەم مۆزوعی من ئەوەیە ئەبێت تۆ ببی بەو کەسەی لە شت ئیسفادە بکەی ئەڵێ مەرج نیە شتەکانیش شتی زۆر زۆر ڕاقی و هی ئینسانی ڕاقی بێ و ئەوانە نا ئەڵێ بە سەعدیان وت ئەدەب ئەست کە ئاموختی گفت ئەسبی ئەدەبان وتی ئەدەب فێر بووی ئەدەب فێر بووی وتی لەبێ ئەدەبانەوە خۆشەویستان ئیتر کاتی ئەوەیە وەکو لە NLP ئەوترێ چاوگوێمان بکەینەوە هەستەکانمان واڵا بکەین وەکو سوهرابی سوپەهری ئەڵێ چەشمها را باید شست جوری دیگر باید دید ئەبێ چاوەکانمان بشوین و جۆرێکی تر ببینین ئەگەر ئێمە ئەو فیلتەرانەمان لابرد فیلتەری خۆ بە گەورە زانین فیلتەری خۆ بە عەقڵ زانین فیلتەری خۆ بە شت زانین فیلتەری ئەها کۆمەڵی فیلتەر هەیە ڕوانینێکی غەڵەتت هەیە بۆ خەڵک وەڵا ئەمە لە فلان حیزبە زەرب ئەمە فلان ئایدیای هەیە زەرب ئەمە نانا وانە مێشک بکەرەوە حکمەت و دانایی شتێک نییە تەنها لە یەک جۆر ئینسانە کۆ ببێتەوە ژیان فراوانە و بەقەت ئەم فراوانیەش خەڵکانێکی زۆر هەن ئەکرێ نەفەرێک شتێکی جوان بزانێت با مناڵێ بێت تۆ ئەگەر چاوگوێت بکەیتەوە و بڕیار بێی حەکیمانە تەماشای دنیا بکەیت فیلتەرەکانی لابەی perceptual filters واتە فیلتەرەکانی دەرک پێکردن گەورەترین فیلتەری دەرک پێکردن چی ئازان تەکەبورە هەر کاتێ خۆت بە گەورەتر زانی لە خەڵک ئیتر تۆ فیلتەرێکت داناوە مێشکت هیچی تری وەرناگرێت تۆ فیلتەری خۆ بە عالم زانی فیلتەری خۆ بە زیرەک زانی فیلتەری خۆ بە عاقڵ زانی من تا ئێستاکە تێبینی ئەوم کردووە سەرەتای بێعەقڵی لە ئینسانە زیرەکەکانە ئەوەیە خۆی بە عەقڵتر بزانێ سوبحان ئەڵا کەسم نەبینێ خۆی بە عەقڵ بزانێ و دوایی من ڕازی بوو بم لە عەقڵی یانی تۆ مەرج نییە بڵێ وەڵا من شەهادەم هەیە دایکم نیەتی هەمیشە ئەتوانی لە دایکتەوە فێر بێت تۆ مەرج نییە بڵێ وەڵا من فلان شتم خوێندووە فلان کەس ئەوەی نەخوێندووە ئیتر تۆ بی بەم قیاس سەیری خەڵک ئامانجی قسەکانم ئەوەیە فیلتەرەکان لابە چاوگوێ بکەرەوە ئیستفادە لە شت بکە ڤیدیۆیەکە قسەیەکە ئامۆژگارییەکە کتێبێکە من زۆر زۆر سەرم سوڕەمێنە هیوا هەیە ئەڵێ من کتێبەکانی فلان کەسم خوێند و ئیستفادەم نەکرد لەدی خۆ ماڵم دەی تۆ لە چی ئیسفادەیەکەی تۆ لە چی ئیسفادەیەکەی کابرا ئازیەتی کێشاوە دە کتێبی نووسیوە تۆ دانێک دوانێ خوێندوت و ئیسفادە یعنی چۆن ئیسفادەت نەکرد یعنی شتێکی تیانە بوو تۆ بیرکەیتەوە خۆ مەرجێ شتی لێ فێر بی جار وەولێکە بیرکەیتەوە یعنی چۆن ئیسفادەت نەکرد بۆ بی ئیسفادە نەکەی ئەگەر ئیسفادە نەکرد لۆمەیەکی خۆت بکەم ئەگەر گوێتگر لە ئینسانێک شت فێر نەبووی لۆمەی خۆت بکە لۆمەی ئەو بووەک تۆ وەرگریکی خراپیت ئازیزان باشترین ڕێگە ئەوەیە ببین بە وەرگریکی باش وەرگری باش زۆر حکم نایە بەسەر خەڵکە یعنی بۆ من نمونە یەکسەر ناڵێم وەڵای ئەوە سەر بە فلان ڕەوتە بۆیە ئەو قسانەیەکە یان ئەوە ئاوا و ئاوایە بۆیە وا بیرەکاتەوە یا بە جلوبەرگەکەیە حکوم بەین بەسەریە یان بە زۆر شتا یعنی ببە بە وەرگریکی باش دڵنیا بە جاری وایە مناڵی قسەیەکە ئەم قسە لەوچ مناڵە قسەی خۆی نەبێ لەوچە قسەی حەکیمە بێ لەبەری کردبێ ئەی تۆ بۆە بی ئیسفادە لەو قسەی نەکەی ئەگەر ئیسفادە نەکرد ئەوە خەلەکە لە خۆتایە بۆی ئەزان یەکەم شت کە ئێستا بەلامەوە گرنگ بۆ باسیکەم بۆتان ئەم مۆزوعی ئەوەی کە چۆن ئەبیتە وەرگریکی باش ئەوە زۆر گرنگ و ئەتوانین لە هەموو کەسێکەوە فێر بین لە هەموو کەسێکەوە
أصلاً لا للروجارة وأتواني فيربي لوش تاني كروئن إما سرتشاوي معرفة من دوسي جورا إيش يقول سرتشاوا كاني معرفة خودي زانستا زانست يعني بيركبناوي منطقيانا طبعا تماشا كردنو تونا تيرامان أما سرتشاوي شي معرفي زور قولا هوا من هي اسم مثلا با نموني دين بين ما هوا من هي زور شار زائل الدين بلام كاتي سيري جياني اكي رنجيني او تولى جياني بو واتا خلاليك هي هوا هي دنيا آياتي لبرا دنيا فرمودي لبرا حيج وقال النباي ديو نبورا نابت او نشاني اويا او انده فلتري زورا امشتانا لبركة معلوماتك ورقرين بس هيش تأثيري شيني رنگدانا ويكي خوي اساس جياني اسلامي زور بي وامان لياتو عزيزا يعني اما روشي كان برادري كاكي قصي ايكي زور بقواتي طبعا من نازم يسي كيلم گروپا ايو تسر بج ديناك وتي خوزگا اما گندشين لناو همو هورامانو منطقة كا كإما كاكي أوان وتي وتي أما بو بكي شابو من زور جار يعني هزبا نامو بونيك أكي هرشان اسباس بو خواه استر لمنطقي هورامان خلق تعاملي زور جواني كاكي كان خوشان وزان كيشي دروز بو بو زول لسر داناني هايم قامي كاكي بو بو حلب جي لقفتو بو كراوة كامن يشلو يدانيشتو قصي كي جواني كر وتي خوزقا يا إماش حد مسلمان بوينا يان إيوة كمسلمان أو قرآن كان أو نجوان جيبا جيبا كده هم مسلمان بينا جاه براسي برازال أمس شالي للايك بيكالينا بخوة مال للايك أبي براسي بير كيدا يعني أقر إيما أوي أيزاني بجواني تطبيق ما انكردايا باورك اللصينة وخلقها هوب زاني مسلمان شوالش إنجا إذا خلق بيركبناوي سيري هي لما عشري تايوان وصين بو برادرق لتايوان كردة طبعا خزم معه مزامة وتي حركز أمناسي أزعان العراق وهاتو وتي بيا ماليه هو إيو حشتر تاني وتي الله بلا حشتريتي وتي أي باشا باوك تشارجنيه وتي عمو خوكي تايوان وصين واحد يا قشتون كأوي خوكي ولات عربية قالا بس أنا العراق إلا أبي لبالا حشتريش يعني بيو بيانو قشتو هرشمي يعني جا برزان بو أبي خلق سرنجي أمشتبا بو أبي خلق بما مال ناسيتا بو أبي خلق با صفات جوانا قالي تربا مال ناسيتا